مريم ای من دیزانم بردی بوب کشم باگیانم هشتا من تا باگیانم ای مریم مامان مریم چاو جوان مریم بوکانی مریمی او مریم های بالای برزا ممکیشم مایامی سر ترزا جوتی موی با من فرزا ای مریم مامان مریم چاو جوان مریم بوکانی مریمی ئەی بژی دەنگ خۆش شانی ئەوەن یەک چەپڵەت بڵێرن بەس بۆی جەویان لێ تێک نەدەین ئەم بەرنامەی خۆمانەکەی زۆر جوانەوتەوە زۆر جوانە ئەدا کرد خۆش بێ ئەمە بەستینەوە اینجا دوای چاکەشمان بخۆین اینجا هەستی بەشی دوای پرۆگرامەکەمان بەرینە شوێنێکی تر کە تەواو وەرکی کەرکووک بێ باش نییە بڵێن ئەچین بۆ قەڵا لە قەڵا بەرداوای بە پرۆگرامەکە دێین